ئێوارەتان باش. ئەمشەو شەوی بەراتە و شەوی خۆشی خەڵاتە. جەژنی بەراتان پیرۆز بێت. ئەمشەو شەوی بەراتە، شەوی خۆشی و خەڵاتە. ئەمشەو شەوی بەراتە، شەوی خۆشی و خەڵاتە. وا مناڵان ئەگەڕێن دەست بە دەرگاوانیان، وا مناڵان ئەگەڕێن دەست بە دەرگاوانیان. ئەمشەو شەوی بەراتە، شەوی خۆشی و خەڵاتە. تۆ قەت بەراتی کردوە بە مناڵی؟ بە تاکید کردوومە، زۆر زۆریش حەز لێ بوو، ئێستاش خولیامە، هیوایەتمە ئێستاش پەشەوانی بەرات بۆ بگەڕێمەوە. سارا خۆ زۆر پێ خۆشە. ئێ وەڵا بەس بەرات ئینشاڵڵا. تۆ بە بەرات؟ وەڵایی بەهۆی ئێمە گەورەین ناتوانین بڕۆینە دەرەوە، بەڵام زۆریش حەز دەکەم دراوسێکان ئەچم، ئەوەی ڕاستی بێ بۆ هەموویان ئەچم دراوسێکان. چی ئەڵێ بەرات؟ ئەرێ وەڵا. وەڵا بەراتە. بەراتی ئێستا و جاران چ جیاوازیەکی؟ وەڵاهی جاران خۆشتر بوو. ئەو کاتە خۆشتر بوو. ئێستا بووە. ئێستا تەق و تۆقە هەیە و نە ناخۆشە کەسە نایەوێ. ئێستا گوێ. ئەڵێن هەنێ ماڵ هەبوو پارە شتیان دانا. ڕوعبی 50ی بوو، 25 فلسی بوو. وەڵا زۆرم حەز لێ بوو، ئەگەر بیانوتایە لە پارەکە، ئەگەر بیانوتایە لە خەڵکێکی زۆر کوردیش پارە ئەیرێ ئەڕۆشتن، لەبەرئەوەی ئەو کاتە لەوانەیە زەمانی ئێمە مناڵ بووین ئەو کاتە. چاکی ئەم تەقە و تەرەقوشتانە ئێوەن؟ بەڵێ بەڵێ. خۆشە ئەم تەقانە. بۆ ڕەنگە ڕۆژێکە بۆ مناڵ خۆشە. تەقە خۆشە. خۆش نییە، یانی بۆ خەڵک بێزارەکە. بێزارەکە چۆنە؟ ئەمەیان TNT بوو، تەرەقە نەبوو، ئەمەشیان دەماقازان بوو. بەڵێ بۆ خۆشی. ئەرە وەڵا مناڵ. ئەو تەقەیە خۆشە. بەڵێ وەڵا خۆشیەکە مناڵ دڵی بێ خۆش. تەقە مەکەن، ئێستا ئەو تەقانە ناخۆشە. ناخۆشە. ئا ئێستا ئەو یانەشیان بەر پێ ناتەقانە. ئەو تەقانە ناخۆشە، لەوانەیە خەڵکی بێ لەسەر سەعات بێ بەڵام. وەڵا تاسێکیش لێوە هەیە پێیان ناخۆشە. وەڵا ئیتر بڵێم چی؟ هەموویان ئەیتەقێنن. وەڵا منەوە سەری دووەم جارە هۆی تەقێنن. براتت؟ نەوەڵ. نەوەڵ. تۆزێک ئەی. چۆنن؟ چۆنی؟ وەڵا بەزێرە جارێ. یەک. ئەی تۆش ئەم تەرەقاناتە؟ بەڵێ. تەرەقە نا، بەس برسکە. پێی ناکە، بەس تەرەقە نا. وەڵا یەک. بۆ دانە. ئەمە پارەیان دانە. باشە. تۆ چەند ماڵ؟ ئەڵا من دەماڵ. ئێستا دەنە قوڵە پێیە. بەڵێ. ئەی بیتە ماڵ. ئارە وەڵا. نەخۆی ها. نا خۆم حەزم لێ نییە، بەس هەر حەزەکەم بۆ خۆشی ئەگەڕێم. ئەم تەرەقانە شتانە ئەی چەندی پێ سەعات؟ وەڵڵاهی حەز وەیز ئەوە تازەیە لێ کەچی تەرەقا لێرە ئەتەقێنن، نازانم زۆر سەیرە. وەڵڵاهی نازانم ئێستا تازە ئەم مۆدیلە هاتووە. با داوا لە ئاسایش دەکەین با بێ ئەم وەزعەمان بۆ حل کە. تەرەقەی تۆ بەراتی جارانە بیرێت؟ بەڵێ بەڵێ، بەس ئەمەی تیا نەبوو ئەم تەقە تەقە. هەر ئەگەڕای لە چە ماڵەکانەوە خەڵەکە بوو پارەیان لێ، خەڵەکە بوو دخلیای لێ. ئێستا تەقینەیتان نەبوو. ئێمە داواتان لێکەین گوێ بگرن، گوێ بگرن، گوێ بگرن. چۆنی؟ یەکەم ئەمە شەوێکی خۆشیە، تێگەی بەراتە. ئەم تەرەقوشتە لابەن. ئەمە ئەزانی چێی کۆمەڵێ بازرگانە. تێگەی ئەم تەنەقانە بڵاوکەن لە ناو بازاڕە بە تۆیە فرۆشنەوە خۆیان قازانجەکەن تێگەی بەڵامەی تەقێن تکایەوە تا خەڵکەکە ئەڵێ یەکێک ئەڵێ تەعزیەمە. وەڵایی بۆ خۆشی بۆچی. ئەو چ خۆشیش تیایە تەقاندن؟ وەڵایی بۆچی. تۆ ئەزانی خۆشەکە لە چیە؟ خۆشەکە لەوایە کە تۆ چیتە ماڵانەوە نەقوڵێک تێنێ نەکەویتە تۆ ڕۆحی خەڵک بەری ئێستا تێنتیتان تەقاندن کاک. وەستا کێ کێ تەرەقی تەقانە بزانم کێ ڕاست بووە. من. بۆڵی تەقاندن. وەڵڵاهی تا ساڵ ناکەم. یانێ کەڵایە بەر قاچ. بەخوا تا ساڵ ناکەم. وەڵڵاهی بەخوا. چی باشە؟ خۆش نییە. وەڵا وەڵا خۆشی. خۆشی یەک دەقە. خۆشی لە زانی لە چیە؟ خۆشی لە پێکەنینایە. نا خۆشی لە پێکەنینایە لە نەقڵ وەرگرتنەکەیە نەک ئەوەی کە ئەوە چۆ تەقاند. وەڵا بەکاری. چی سەما؟ وەڵا لێرە ئەوی بەکاری. کاتەکەتان کەن بە خۆشی. وەعد. وعد. یەکەم لەبەر خاتری خوا، دووەم لەبەر خاتری پێغەمبەر، سێیەم لەبەر خاتری قورعان، چوارەم لەبەر شەوی بەرات ئەم تەقەمەنیە لە سلێمانیا مەمنوع کەن لە گەڕەکەکانە لە شەوی بەرات زۆر زۆر گەڕەکانی ناخۆش کردووە بە زۆری گەڕەکی خەبات ناڕزایی خۆمان دەربڕین بەرامبەر بەو وەزعە خەریکی خانوەکانمان چۆڵەکەین بەڕاستی لەسەر ئەم تەقەمەنی ئەوەنە تەقەوشی واکەن ئەونە تەقەوشتی واکەن ئەڵێی لیبیا و میسر و ئەو ناوەیە تونسە سووریایە. یانی شۆڕشەکە چۆتە ناو گەڕەکەکەوە لە شەوی بەراتە. گەڕەکانە حەدیقەکان لە بەرچاومان کەوتوە خوا شایەدە بە کامیرەکەتان بێن سەیری کەن. ئەبێ ئەمشەو لە شەوی بەراتە بە بۆنەی تەقەمەنیەوە یاخود چەند کارەساتێکی ترەوە چەند حاڵەتی با بڵێین ناخۆش ڕوویدابێت و ئێمە ڕۆکەینە ناو خەستخانەی فریاکەوتن لە کارمەندەکانیشان ئەپرسین بزانین چەند حاڵەت هەیە و لە نەخۆشەکانیش ئەپرسین بەڵام ئەو نەخۆشانەی کە هاتوونەتە ئێرە بە بۆنەی تەقەمەنیەوە زیاتر زۆربەی زۆریان پەنجەیان بینار بووە بە تایبەتی مناڵەکان هیوادارین ئەو بازرگانانە بیر لەوە نەکەنەوە کە ئەم جۆرە شتانە بێنن بیر لەوە بکەنەوە نەقوڵێک پێشکەش بە مناڵەکانمان بکەن نەک تەقەمەنیەک تاوەکو دوور بن لە توندوتیژی. ئەمشەو لە شەی بەراتە ئەمشەو بەسەرات؟ وەڵا تەقەمەنی. تەقەمەنی خۆ تەقانت؟ نا. ئەی. وەڵا بۆیان نەڵا. منش هەڵم نایە. تۆش هەڵێگرتەوە؟ زۆر بینار بووە؟ بەڵێ. خۆشەویستان سەیری ئەم حاڵەتانە کەن ئەم شەو شەوی بەراتە لەم شەوەیە ئەم مناڵە بە بۆنەی تەقەمەنیەوە ئەو تەقەمەنیانەی کە هەڵی ئەیەن ئەم مناڵە هەڵی گرتۆتەوە و پەنجەی بینار بووە ئەمە حاڵەتێکە لە حاڵەتەکان ئەبێت چەند حاڵەتی تر وا هەبێت یاخود چەند ناخۆشە کە تۆ دڵی کەسێک ڕاستڵەکێنیت یعنی بەراتەکە و نەکرد بە تەواوەتی. وەڵا نەوەڵا. نەوکرد وانە؟ باشە هیوادارم زوو چاک بیتەوە و بڕیتەوە ماڵەوە و بەراتەکەی خۆش بکەیت. تۆ چی بووە قوربان؟ وەڵا من کە کەوتم ئیتر بەهۆی ئەوەوە ئەم دارانەی کە تازە ڕواندراوە تێ بەسەرەوە کەوتم ئەمم هەڵدڕا. لە شەوی بەراتەوە بێ. ئاروەڵا. چی دەکرد ئەمشەو بۆچی ئاوا حاڵەکە چی؟ وەڵا ویستم تەقەمەنی بتەقێنم ئەوشە بەهۆی تەقەمەنیەوە بوو کە کەوتم ویستم ڕاکەم بەسەر دارەکە کەوتم. وەڵایی بڵێم بۆ نازانم. لە بڵێین لە کاتی ئەم شەوی کە بەراتا بوو. بەڵێ. چی بوو حاڵەتەکە چی بوو شەڕ بوو؟ شەڕ بوو وەڵا. لەسەر چی ئەم شەڕە بوو؟ خەڵک مەسەن لە شەوی بەراتا ئەوێ مەسەن بەخۆشی بێت. بەڵێ. لە شەوی بەراتە خەڵک مەسەن خۆشیێک بەسەرەبات ئەم شەڕە بۆ چی ڕوویدا لەم شەوە؟ وەڵایی بڵێم بۆ لەسەر شانێکی لایان بوو بە شەڕ. ئەمە بۆ بەنی چیەوە؟ وەڵایی لە حەوشە کەوت لە حەوشەی ماڵەوە تەڕ بوو. لە کاتی بەراتە؟ ئەرە وەڵا. نا هەر لە ماڵەوە یانی نەک ڕەبتی بۆ. خۆ بە بەنی تەقەمەنیەوە نەبوو. نەوەڵا لەم شەوی بەراتەیا وای لێ هات. بەڵێ بەڵێ. حەوشەکەمان کاشییە کە قاچی خریسکا پشتە سەریایەتی بێ و حشتێکی نێشتووە. بەقوربان و بێتاقەت نەبی زوو چاکەویتەوە. سپاس. بە بۆنەی ئەم تەقەمانیانەوە کە ئێستا هەیە و ئەم بەڕێزە خەریکی چارەسەرکردنیەتی سەیری کەن ئەمە ئەو تەقەمەنیانەیە کە لەناو شاری سلێمانی ئەفرۆشرێت و بازرگانێک گوێ نایەتێ گوێ بە گیرفانی خۆی و مناڵێکیش بە بۆنەی ئەم تەقەمەنیانەوە سەیری کەن چی لێت لەم شەوی بەراتەیە چەند بێ بەش بووە لەو نوقڵانەی کە وەریەگرێت. بە بۆنەی تەقەوە ئەولێ بە قوربان تەقەمەنی. بەڵێ. چی خۆ تەقانە؟ نەوەڵا نازانم. بەدەستیەوە گرتووە. بەدەستەوە گرتووە؟ بەڵێ. پاسکی تەقەمەنی چی؟ نەوەڵا دوو فشەک. بۆی کە لە نەقڵەکەی بەرات بێ بەش نەبیت. ئەمە نەقوڵێکی NRT بۆتەوە هەرچەند لە گەڕەکانە وەرمان گرتووە. ئا ئەوە بۆ بەراتەکەی تۆش. ئا تۆ چۆنیت؟ ئەی تۆ بە چی واو لێ هاتووە؟ تۆش دوو پشکە؟ ئەم دوو پشکە هاتووە ئەم شەوە لە شەی بەراتە بە تۆی ها؟ بەراتی کردی؟ دەی ئیشەڵا چاکە بی هیچ نییە ئەم نەقڵۆشمان لێ وەرگرەوە قوربان ئیشەڵا زوو چاکە بیتەوە باشە قوربان. زۆر زۆر سپاس. پێش لە پێش بەر پێش مانگی شێوانە بوو. بەراتی نەکرد. نەوەڵا زۆریشی دڵی پێ خۆش بوو دوو لە دوو شەو سێ شەو خۆی حازگەڵە ئەوەندە شەویکە بەرات. ئێمە نەقڵمان بۆ هێناوە داوە بەراتەکەت. ئا دە بڵێ پێمان بڵێ بەراتیکە. بەراتی دەبی. بەراتی. فەرموو بەراتمان کرد. دەست خۆش بێ. سپاس بۆ ئێوەش. کە هاوکاریتان کردین. هیچ حاڵەتێکی تر هەیە؟ ناوەڵا هەرە پێنج حاڵەتێ جارێ جارێ ئەو پێنج حاڵەتێ ئەگەر دوای لانشتی کە بێت. بەڵام بەردەم دەرگای ئێوە هەر قەرەباڵغە تا ئێستا ئێمە هەرچەندە بەرنامەشمان کردو لەسەر با بڵین هین سەردانی نەخۆش بەڵام تا ئێستا کە لە شەی بەراتی ساڵی 2012 ئەم حاڵەتە هەر بەردەوامە. ئارە وەڵا بەردەوام هەموو شەی وایە. سەر بەراتیش نیە هەموو شەی ئەو حاڵەت هەمان شەڕە چەقۆی حادیسە زۆران ڕوویت. ئەم شەو لە شەی بەراتە چ حاڵەتێکی ناخۆشی ترە بوو جگە لەوانەی کە بینیمان؟ وەڵایی ئەم شەو هیچی وامان نەبووە بەڵام بە تاکید لەو شەوانەیە کە بۆنە و شەوی جەژن و شەوی بڵێن نەورۆز و ئەو شتانە کێشە زیاترە. ئەرەوەڵا هەمە بێگومان بەس من زیاتر لەسەر حادیسەی سەیارە یانی زۆر بێزاری تەواو بێزاری کردی حادیسەی سەیارە. لەم شەوانەیە مەسەن کە بۆ نمونە شەوی بۆنەیە کە شەوی بەراتوانەیە چەند حاڵەت ڕووی تێکردوون ئێوە مەسەلەن کە بەدوایا بڕۆن وەکو سایەق ئیسعافێک؟ من خۆمان سەعایدی خەستخانەی شەیداسووی چاوەکەین تەقریبەن تا دەوری سەعاتێ لەمەو پێشی تەقریبەن وابزانم دە حاڵەتێکمان بۆ هات. سەیرە لەم شەوی بەراتەیا هەنێک گەڕەک هەیە کش و ماتە ئەڵێی بەراتی هەر تیا نەکراوە و مناڵیش تیا یاری نەکردوە و یاخود زەردەخەنەکانی مناڵان و نەقوڵەکانی ناو عەلاگەکانیان لەم گەڕەکانەیا نیە بۆچی؟ جیاوازی نێوان ئەم گەڕەکانە چیە لە نێوان گەڕەکە میللیەکان و یاخود گەڕەکە هەژارنشینەکان و ئەم گەڕەکانەی کە ئەبینرێت؟ چی ئێستا ئەبینین لە گەڕەکی مەسەن عەقاری ئەم شتە نیە. وەڵای ئەمە زروفی دنیا ئەمرە هەمووی مەشغوڵە و لەوەزە تەلەبەیان هین بێ جێگای هەیە مناڵی زۆرە کە هینەکەن ئیحتیمال ئەوەیش هەبێ. زیاتر گەڕەکە میللیەکان ئەم. میللیەکان ئەم هینە ماوەتەوە لایان بەس ئیرە مناڵی کەمە و دووەمیش مەشغوڵن تەلەبەن و لە ماڵەوە لەوەزە کەسوکارن باوک و دایە نێڵێ دەرچێ ئەو حسابیش هەیە. وەڵاهی یادگاری بووە هەموو وەک مناڵان جاران کردوومانە بەس وەڵا شتێ وام نییە. جاران ئەچی پارەت وەردەگرت مناڵ قەڵەباغڵتر بوو ئیستا ئەوە نەماوە ئەو هینە نەماوە ئەو ئەو هۆکارە خەڵک بچێ بۆ لای یەکتری. هۆکاری چیە کە نەماوە؟ کەم بۆتەوە لەبەرئەوەی خەڵکەکە زۆری خەڵکی ئەم گەڕەکە نەماوە بڵێن ئیستا بڵێن بڵێن لەم گەڕەکەیە. ئێستا بزانین ئەم کچە جوانە چۆ بۆ بەرا چویت؟ بەڵێ. چەند نەقڵ هێنایە بۆ باوکت؟ زۆر. زۆر. وەڵا یەک عەلاگە هێنابوو. ئەی خۆ لە دوکانەکە چەند نەقڵ دابەش کرد؟ وەڵا من زۆر. ئەرێ وەڵا. ئەو ئەڵێ جاران خۆشتر بوو بەرا تۆ ئەڵێی چی مەسەلەن؟ نا ڕاستەکە ڕاستەکە جاران بەرات خۆشتر بوو گەڕەک خۆشتر بوو ئێستا کەمترە مناڵ کەمترە و حەماسی جارانی نەما. باشم. باشی؟ بەڵێ. بۆ چی ئاوا خوشی بۆ مەر کردووی؟ چم لە ساڵۆن کردم. لە ساڵۆن خۆتە چاکردەوە بۆ بەرات؟ بەڵێ. چەند نەقڵە کۆ کردووەتەوە؟ زۆر. نا. کەس کەس؟ نا. بۆ؟ باوکم نامادێ. تۆ ناوت چییە؟ ڕۆڤینا. ڕۆڤینا ڕۆڤینا گیان زۆر جوانی. لە چەنی ڕۆڤینا؟ لە مەکتەب نیم. لە مەکتەب نی لە کوێی؟ لە ڕەوزەم. لە ڕەوزەی ماڵتان لە کوێ لە کوێ هاتووی بۆ ئێرە؟ هەر لێرە. لێرە کام ماڵەکەتان نادی؟ دوورە لێرە. دوورە لێرەوە؟ یانی لە شوێنێکی دوور هاتووی لەگەڵ کێ هاتووی؟ لەگەڵ باوکم. ئەی باوکیشت نەقڵیان نایە؟ نا. بۆ؟ یان تۆ گەورەیت؟ بەڵێ. یان تۆ گەورەی نەقڵ ناینێ بەس نەقڵی باشە منیش ئێستا نەقڵەکە بووێنە باشە ئەو نەقڵەوە نەقڵەکەی خۆشتە وەڵا دانەدی پیرۆزی بێت. ئەدی گۆرانیش زانی بۆمان بڵێ؟ بەڵێ. ئەدی گۆرانێکمان بۆ بڵێ. بابە گیان چاک دیارە دووکەڵ مەترسی دارە خۆ دووکەڵی جگارە هەر باڵا و دەردی سارە بابە گیان گەورەمانی خەمخۆری هەموومانی چاوی جوانت هەڵبێنە واز لەم دووکەڵە بێنە. بۆ بەرات هاتوون یان بەراتان کردووە؟ بۆ بەرات هاتوین. بۆ بەرات هاتوون بەسەن بەرات ناکەن خۆشتان؟ با. یان نەقڵێن بە مناڵان؟ ئێمە بەڵێ من ناومە. نقڵی نقڵێکی خۆش ها؟ بەڵێ. گۆرانیەکمان بۆ بڵێ بۆ بەراتەوە. ئەو لەبەر نییە ئەڵێ ئەم شەو شەوی بەراتە شەوی خۆشی خەڵاتە؟ نەخێر نەخێر. ئەو گۆرانی عوسمان عەلیە هونەرمەند عوسمان عەلی. باشە پارەیان نەتێ؟ نەخێر بەس من یەکێک پارەی یاومەتێ باوکم بووە. بەڵێ. خوا ڕزقی باوکە با. باشە پرسیارێکە لێ ئەکەم تا سەعات چەند ئەمێنیتەوە لەم شەوە؟ وەڵا نازانم تا سەعات. هیلاک نەبووی؟ نەوەڵا. نەخێر. ئەی نانتان خوارد؟ بەڵێ. دوای نەخڵەکە بەر نانتان خوارد یان کاتی ئێوارە؟ من جارێ نەم خواردووە. جار نەخواردووە؟ نەخێر. پێم نەخورا. بەراتەکە خۆشتر بووە؟ بەڵێ. چەند گەڕەک ڕۆشتوویت؟ وەڵا زۆر ڕۆشتم. زۆر ڕۆشتووی یان نەخۆشی زۆر کۆ کردووەتەوە. بەڵێ. ئادەی بزانین ئەمن نەقڵە خۆشەکەتە؟ ئەدی وەڵا ئەم نەخڵە خۆشانە یەک نەقڵمەی تیا؟ ئەمە مەساسە بچکۆلەیە هینی دیاری ئەم مناڵە جوانەیە بەراتی کرد بۆ ئێمە دەست خۆش بێ سەر خۆش بێ الله ئەمە تەرەقەشە ئەمە چییە مشتە بریسکەیە بریسکەیە یعنی تۆش ناتەقێن وانە نەخێر دەست خۆش لەبەر مناڵەکان هاتمەتە دەرەوە بەڕاستی چونکە ناخۆشە دەرگا لە مناڵەکان داخیت و ئەوانیش بێن بۆ بەرات و هیچ شتێک نەبێت. مناڵی خۆتە بیریت؟ بەڵێ مناڵی خۆم بیریت. دەرگاکەی داخست پێت چی وتووە؟ بەڕاستی زۆر ناخۆش بوو ئەو هەستە زۆر ناخۆش بوو چونکە ئێمە ڕۆشین بەرەو ڕووی ماڵەکان زۆر جار دەرگاکەیان داخست یاخود دەرگاکە داخرابوو لەبەرەوە ئێستا منیش لێرە وەستاوم. بیرتە بە مناڵی پارە و شتی وا وەرگیرا لە ناو ماڵەکە؟ بەڵێ ئەوە خۆش بوو ئەو کاتە کە پارە ئەیرا بەڵام ئەگەر یانی هەموو کاتێک ئەگەر نقڵ بوایە پێمان خۆش نەبوو یان پارە بوایە یاخود ئەوە تا قەڵەمێک جافێ شتێک وایە زۆر دڵمان پێی خۆش بوو. بەڕاستی کارێکی باش نییە چونکە ئەوە مناڵەکان لەسەر توندوتیژی فێرەکات ڕاستی نەک هەر تەقەمەنی بەڵکو دەمانچەش بەکارەهێنن ئەمە کارێکی باش نییە و هیوادارم کە دایک و باوکان ڕێگەیان نەیەن نەک ئەوەی کە زۆریان لێ بکەن کە نەیکڕن بەڵکو بە ڕێنمایی فێریان بکەن کە نەیەت و ئەوەش دوکانارەکانیش ئەبێ ویژدانیان هەبێت کە ئەوە مناڵان فێرەکات کە لەسەر توندوتیژی پەروەردە بن. لەگەڵ خۆتا بردن؟ ئارەوەڵا دوو سێ کۆڵانم پێ کردووە. خۆشم لە قوڵ وەرگرت؟ زۆریش. من سیانم پێ ماوە تۆ چۆنی؟ ئێمە نەماوە وانیە؟ وەڵا بۆ ئیسە بۆ تانم لە پشتمەوە هەیە. ئێمە دوو سێ نەقوڵتانەی نییە لە سەری هاتوون بۆ بەر دەرگای ئێمە. دەمەڕە با من نەوعێکی خۆم بۆ بێنم. نا تۆزێ باسی بەراتمان بۆ بکە. تۆ چۆنی؟ ئێوە بەراتان کرد؟ ئا. ئەی بۆ نەقوڵتانێ نایە بۆ باوکت؟ نەمێنە. دەست خۆش بێ ئاخۆ. وەرن ها دە تۆ با سەر و نقوڵ وەرگە جارێ کاکی کامێرا ئەو لەینەوە فەرموو. وەڵای بەراتی ئیم ساڵ وەکو ساڵان نەبوو چکم زۆر کەم مناڵ ئەگەڕا ئەم تەق و تۆقەش زیاتر وای لێ کردووە زۆری سیارەش خەڵک ناوێرە مناڵ بێنێتە دەرەوە ئەینا جاران ئەم نوقڵە ڕەقەکە کەمتر بوو خڕەکە بوو زیاتریش خورمای عەشەسیمان بێ ڕەقەکە ئەوە جاران خەڵک بە تورەکەی یا بە کۆڵایەنە وەڵام سێکە مناڵ گەرن دە نوقڵی پێ 20 نوقڵی پێ زیاتری تێ نییە یعنی کە هی ئەوەیە کەمتر خەڵک ئێستا ئەگەڕێ دیر کەی چییە پارە هەیە بەس کەمە نادرێ وەکو جاران جاران خەڵک تەشجیع ئەکرا کە چوە دەروانم چۆن نقل کۆکەرە شت کۆکەوە بۆی خۆشە بۆ تەمەنی خۆت وا فێر کرا بەڵام ئێستا ئەوانە هەمووی کاڵ بۆتەوە وردە وردە بۆ بۆ تەمەنی خۆت وانەوە دوایان تێگەیان بووین کە ئەمە شەوی بەراتەوە نوێبوونەوەی ساڵەوەی ژیانی تۆ ئەنووسێتەوە تا ساڵێکی تر بەرەکەت دێتە ناو بە وەکو بەرەکەتێک ئەمە لەوە هاتوو بەس ئێستا لەوە ئەوەش خاو بۆتەوە. بۆ ئەمە مفەرقێش وەڵا ئەمە درێژە بن ئەی چۆن؟ بەرات وەکو جاران لە نێوان ئێستا و جارانە چ جیاوازیەکی هەیە؟ ئیستا خۆشە لە خوا خۆشەکەی لەوای لە خوا بەزیاد کەس ناکوژرێ و زەمان 70 80 کەس لە سلێمانیا کوژرا بە بۆنەی بەراتەوە تەقایانەکە خەڵکە کوژرا. نەخێر. نەتەقانەوە. ئەی ماڵان گەڕایت؟ نەخێر. ماڵانیش نەگەڕای؟ نەخێر. ئەی چیەتی لەم شەوی بەراتەوە؟ بۆ خۆمان گەڕین. بەس یاساکەی؟ بەڵێ. بەس سێرەکەی؟ بەڵێ. ئەی بۆ عەلاگێکی بەدەستەوە نەگرتووە مەسەن ماڵان گەڕێ بڵێ بەراتی کەن؟ وا حەزم لێیە. خۆشە بەرات؟ بەڵێ. ئەوە یەکەم جاری ببینم. یەکەم جارە ببینی؟ بەڵێ. بۆ؟ ئا لە هەولێرا نییە بەرات وانیە؟ بەڵێ. چین بۆ لای دایکە بزانین ئەڵێ چی. چاشی بەرات بەس تایبەتە بە سلیمانی لە هەولێرا نییە؟ نەخێر نییە. وەڵی نازانم. نەخێر. چۆنیت؟ باشی. ئەم نەقڵە بۆ ئێمە؟ ئەمە نەقڵی چییە؟ بەڵێ. نەقڵە ڕەقەکانە چاکەکان. خەناکە. نەوەڵا. بەڵێ. بە مناڵی کردوتانە؟ بەڵێ. خۆش بەلاتەوە. باش بوو. وەڵی لەگەڵ مناڵی گەڕەکە ڕۆیشتین بۆ بەراتکردنەوەیان خۆش بوو. ئەم یارە تۆ چێشت لێناوە؟ نەوەڵا چێژە نازانم. گەورە بوویت و چێژ لێنانیش نازانی؟ نەوەڵا. بەراتیش نازانی؟ نەوەڵا. وەڵایی خۆش بوو ماڵمان لە فکەی نالی بۆ کاتە لێ بەراتمانە کرد. بەڵێ. ئێستا مەسەن جیاوازی بەراتی ئێستا و ئەوسا؟ بەڵێ. ئێستا زیاتر کەس ناگەڕێت زۆرتر مناڵ ناگەڕێ وەک جاران نییە جاران دوسێ کۆڵانە ڕۆشت ئێستا وا نییە. چۆنی؟ هەر نەگرتووە. ئەو نەقڵی هەڵ نەگرتووە؟ نا. ئەی تۆ نەقڵ هەڵگرتووە؟ ئا. ئێستا ئەو بنێشتیان نەقڵ. ئارینیش. ئارین ئەمن ناوی ئارینە؟ ئارین گیان چۆنی؟ باشە. ئەی تۆش نەقڵ هەڵنەگرتووە؟ دەست مەکە بە دەم تا ئارین گیان ئەوە چییە؟ با. نەقڵ خواردووە؟ چەند نەقڵ؟ دوان. دوان. دوو دانە. ئەی نەقڵ نەبردەوە دایکە بڵێ ئێمانی بەراتە؟ با. چەند نەقڵ بردەوە دایکە؟ کوا دایکە؟ دوان. کوا دایکە؟ ئەوەتانەیە. چۆنی دایە گیان؟ ئارین چەند نەقڵی بۆ نایتەوە؟ زۆر. زۆر زۆر. بەڵێ. تۆش دابەشت کردەوە ئەمسان؟ بەڵێ. یان بە مناڵەکان. خۆش بێ خوا. ئەمە بەراتێک بۆ من ئەمەش بەراتێک بۆ ئاڤار. ئاڤار ئەوە نەقڵی ئەو ماڵەیە. ئەوانی تریش تۆزێک تریانەی نییە. دایە گیان بەرات بەس لە ناو سلیمانیە هەیە وانە؟ لە هەموو شوێنەکە بووە لە هەموو شوێنەکە بووە هەتا ئێستا هەر هەبووە ئێمە لە مناڵیەوە بینیمان هەر هەبووە. بڵێن چێشت و شتی واش لێنێن بۆ ئێوارێ وانە؟ بەڵێ بەڵێ چێژ لێنێن هەرۆڵا. چی ترەکەن وڵای تر کەسێ بچێ مناڵە چێ گەڕێ و ئیترە گەر دراوسەیەکی ڕێک و پێک بێ من یەم دەنکێ نقل لە تۆ لای تۆ وەرەگرم و تۆیت وەریەگریت و ئیتر ئەمە ئەوە نییە بڵێ جێژنە پیرۆزەکەین و مەسەل ئەچینە ماڵ. تۆ بە مناڵیش بەراتت کردووە وانە؟ ئارە وەڵام ئێمە لە لادێ بووین ئێمە لە لادێ بووین کە هینمان نەیەکرد بەراتمان نەیەکرد کڵاو ڕۆژنە هەبوو. کڵاو ڕۆژنە کڵاو ڕۆژنە لە سەر ئاگردانەکە بوو جاری وایە بۆ چون پشکۆیان بۆ تێکردین بەڵێ ئاگەکان ئەسوودان ئەگە پشتێنەکەتان بخەنە خوارەوە شتان بۆ تێکن گوێستان بۆ تێکن مێوشتان بۆ تێکن وەڵا وەختێکمانە زانی پشتێنەکە بە سووتاوی هاتەوە سەرەوە. بەهیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک بەخواتان ئەسپێرم ئەتان بینمەوە کاتێکی شاد.